لا وهي لا وهي بري خكم لا بري خكم لا أتجاني إبراهيم كدني بركايا بمهيلا بريك بمهيلا هاي بميني بتخواي لا وجني بويا تداي بويا تداي زكاياتي ما سنيم توي اخوانا جنيم لا تدايا يا سيين هري خطايا خود يبو اي وي هري خطايا خود يبو كبازوري داي سوزايان كيزور دايار يبو اي رو كيزور دايار يبو سوزا بايسي قريمي سوزاجان بايا زاري من يبون ايرو بايا زاري من يبون جلاي اويني سوزاجان روي ساري من يبون ايرو روي ساري من يبون سوزامر سوي زكي ما يعلم غير سوي زكي ما يعلم نخوشنا كيابي سوزجن نايشكني ما يعلم غير هيا وربيا ما يعلم غريب بيك يا سوزاجن
لم الشرايا ويلم أيرو لم الشرايا ويلم شون دلم ديلي سوزجان تويا باجي ويلم أيرو تويا باجي ويلم سوزا مرويا سوزجان سوزاكي سڵاو ڕێز خۆشەویستان دەمتان خۆش بێ دوو چریکەی جوانی دەنگ زوڵاڵ دوو کەس کە نازناوی هەڵگری ماملێ نەمڕۆ لەم بەنامە میوانن کاکە عەبدولی ماملێ و کاکە نەریمانی ماملێ کاک نەریمان هەڵەبجەی و کاک عەبدول پێنجوێنی سڵاوتان لێ بێ خۆشەویستانم ئەمڕۆ بەرنامەیەکی تایبەت پێشکەشەکەی لە یادی 23 ساڵەی فڕینی گیانی نەمر و هونەرمەند و بە هەڵوێست و تێکۆشەر و کورتپەروەر مامۆستا محەممەدی ماملەی نەمر 23 ساڵەمە پێش لە ڕۆژێکی شەختە و سەواڵبندانی وەکو ئەمڕۆ لە چوارچرای مەهاباد گیانی فڕی بۆ ئاسمان ئەو دیارە ئەو نەوە کەسە باوەڕ ناکەم مردن جەستەیە بەڵام ئەوانە بەڕۆ هەمیشە لە ناومانانەوە تا هەموو گۆرانیەکان لا لە بەدەستان دەنجی قڕنگان دێ لە هەوای ئەو هەموو گۆرانیە جوانە ئەو هەموو میلۆدیە جوانە بارانە مەقامەکانی هەموو گۆرانەکان هێمیشە لە ناومانەیە ئێمە خۆشحاڵین کە وەکو ئەم گروپە کۆمەڵی هونەری میلی 23 ساڵ پێش ئێستا هەر یەکەم ساڵ کە کۆچی دوای کرد نەریتێکمان هێنایە پێشەوە یادی چلەکەی مامۆستا محەممەدی ماولێمان کرد بە فیستیڤال لە هۆڵی ڕۆشنبیری پێشکەشمان کرد لەسەر شانۆ بە بەشداری چەندی هونەرمەند لە ناوێ نام کاک عەبدولی ماملەی کە ئێستا لێر دانیشتووە هونەرمەند کامەران عومەر و چەند هونەرمەندێکی تر ئێمە هەموو بەیەکەوە ئەو یادەمان بەرز و پیرۆزگرت لەو کاتەوە ئێمە وەکو نەریتێک هەموو ساڵێک هەرچیەک ڕوویا بێ هەرچی زروف و بارودۆخێک هات پێێت بێشەوە ئێمە یادی ماملێمان فەرامۆژ نەکردووە زۆر خۆشحاڵمە میوارەیەم بەنامەی ڕاستەوخۆ پێشکەشەکەم بۆ یادی ماملەی نەمر لە ناو ستۆدیۆی گەڕان میدیا رادیۆ تەلەڤیزیۆنی میدیای گەڕیان ئێستا لەم کاتەیە ڕاستەوخۆم بەنامەی پێشکەشەکرێ ئێوەی بەڕێز و خۆشەویست ئەتوان بۆ گەیانی پەیامەکانتان پەیوەندی بکەن بە هەر سێ ژمارەی مۆبایلی رادیۆی میلی گەڕان و تەلەڤیزیۆنی گەڕیان 1970 471 52 64 و یا خۆژمارە مۆبایلی 1970 1970 کە واتساپشی لەسرە بۆ کوردانی تاراوگە بۆ خەڵکانی دەرەوە سلێمانی و هەروە بۆ ژمارە مۆبایلی 1950 85 هێمنی مەزن و هێمنی گەورە فەرمێت لەو دەمەیدا گوێ هەڵدەخەن بۆ تارێ لەو دەمەیدا ماملێ دەڵێ قەتارێ یادم بکەن یادی منی دووڕۆڵات یعنی دیارە هێمن کە نەفی کرا بۆ کە لە غوربەت بۆ لێرە لە بەشەی کوردستان بووە لە باشوور بووە لە عێراق بووە هەموو کات دڵی لای ماملێ و قەتارەکەی و دەنگی تار بووە یاخوا بەخێر بن خۆشەویستان کاکە نەریمان هەڵەبجەی خۆشەویست کاکە نەریمانی ماملێ کاکە عەبدولی ماملەی خۆشەویست و هاوڕێ و برا و خاڵ و کەسوگاری خۆم بەخێر بێ کاکە ئالانجان سپاسەکەم میوارێ لەم بەرنامەیە بەشداری دەکەمانە جا ماملێ بە شێوەیە بۆ بە قوتابخانە بەس دەستێمانی سێ عەبدولی ماملێ هەیە هەر بۆ زانینتان کاک نەریمانی ماملێ کاک سوڵتانی ماملێ سوڵتان مەهابادی کاک زۆرن کاک عەزیزی ماملێ کاک هەر لە بنەماڵی خۆی چەندین نەوەکانی هەر هەمووی کوڕانی ماملێ من چایان ماجەکەم کاکە وەریا و کاکە چیا و کاک چالاک و هەموو خۆشەویستانە کاکە عەبدوڵای ماملێ هەر هەمویان ڕێچکەی ماملەی نەمریان گرتووەتەوە تا ئێستا ماملێ بە نەمری ماوەتەوە ناومانە خاڵ عەبدوجان بەخێر بێ بۆم بەنامەیە من زۆر سپاس دەکەم کە تۆ درەنگش پێمانێت و بە پەلش چووکە بەڕاستی ڕێگاوبان داخرا بۆ پێمان نەبوو بتوانین بەرنامەکە بکەین بە سپاس بخوا کە توانیمان هەموو بە یەکەوە بەرنامەیە هەرچۆنێک بێت جێبەجێ بکەین سپاس دەکەم بەخێر بێخۆ تۆ زۆر لێمان دابڕێ بەڵام کاڵین ماملێ یەکسەر لەبەر خاتی ڕۆحی ماملێ لەبەر خاتی ئێمەش بەڵام لەبەر خاتی ماملەکە یەکسەری گۆڕەکەی ماملێ هونەرمەندی مەزن مامۆستای گەورەمان کە ئێمە لە قوتابخانەکەی ئیشەکەین ئێمە حەشێک بە ئێمە بکرێمە حازری زۆر سپاس دەکەم ئەو دیار لە کۆمنتەکانە کاکسامانێکی ماملێش هەیە زۆر دەنگی خۆشە مەجیب بێ کاکسامان
ئەڵە ببوورە کاک جزا بەخوا مەجالم نەبووە جناوی ژەباب هاتە هەموو لە خزمەتان نبنێ خۆ دەزانین جاریوە بکە بەڕام یادی ماملێمان کردووە ئەمڕۆ بیرۆرەکانم جێڕای لەگە شێخ جەمالە دەکە سەر گۆرەی ماملێنەوە کاکی یونسی بڕاقی و جەناب و چەند نەرمە لە جەهینەکە یادەکە زۆر زۆر سپاس کاک نەریمانجیان تۆش بەخێر بێخوا ببوورە لە هەڵەبجەوە عەزێتمانای بۆ شەختە و بارانە هاتی من دڵنیام بە ترسی ڕێگاشە بوو بەڵام تۆ لە خۆشەویستی خۆت بۆ ماملێ پێم وا بێ لە بەشی کۆنتترۆل ڕەنگە بتوانن کاکچیای ماملێمان بۆ گرن دواتر بۆی گفتوگوێشی لەگەڵ بکەین بەڵام پێشەوە بچینە لای گۆرانیی کاک نەریمان و کاک نەریمانجیان تۆش هەرچێکە دەیەتوانی بیڵیت پێش گۆرانێکە بۆ ئەمیادە چۆن چیت پێ خۆشە بیڵی بە هەوادارانی ماملێ و بە سپاس خانوادی ماملێ ئەمیادە بەرز و پیرۆز ڕاگرین ئێمە بنەماڵێکی تێکۆشەر و کورتپەروەرن وەکو خۆمان حەزەکەین لە خزمەتیان نبین و ئەو دەنگەش دەنگێکی ڕەسەنە حقت ئێمە بەو ڕێچکەیە هەوڵە دێن شتێکی تازە بکەینەوەنێ ئێمە خۆشحاڵین پێم وا بێ کاکچیای ماملێمان لەگەڵایە کاکچیای کوڕی ماملێ برای من و برای هەمومان ئێمە دیارە ئەوەنە هەمومان ئەمەنە سەرسامین بە دەنگی ماملێ هەموو کات خۆمان بە کوڕی ماملێ و بە خانەوادەی ماملێ زانیوە کاکچیا وەرەگرین بۆی ئەگەر پامێکێ بێ بۆ یادی 20 ساڵی ماملەی نەمر من چاوەکانی ماچەکەم ئەگەر وەریش نەگیراوە توانین دواتر وەرگین لە ناوبڕێکە خۆشەویستانم ئەمڕۆ یادی 23 ساڵی فڕێنی گیانی ماملەی نەمرە بۆ ئاسمانی نەمری کاکچیاجان سڵاو و ڕێزی گەڕیان میدیا و ئەم ستافەی بەرنامێت لێبێک ئێستا ئەمڕۆ بۆ شادکردنی ڕۆحی ماملەی نەمری باوکی بەڕێستان و باوکی ڕۆحی هەموو کورد من سڵاوە بۆ نێرم کاکچیاجان جامە قوربان کاکە زاجیان سڵاو ڕێز بۆ تۆ ئێستا دەنگ ها دەگەر تۆزێک دەنگمان بۆ سڵاو ڕێز لە زەنابیشت کاکە زاجیان بە قوربانت بم سڵاو ڕێزی بێپیانمان بۆ تۆ کاکە چیاجان زۆر زۆر مەمنوین جنابتم برای بەڕێزی هەموو کات برای بەڕێزی کاکە زاجیان دەستخۆشی لێ دەکەم بۆ بەرنامە جوانەکە بە قوربانت بم دیارە حەق خۆیەتی بەڵاستی لە ئاست زەنا بدام هەمیشە خۆم بەگەری بزانیوە لە ئاست بۆ مەسەلەی ماملێ هەمیشە زەنابتم زیاتر بە کوڕی ماملێ حساب کردەوە وەڵی هیوادارم توانێت بێتم یەکێک لە کوڕە بچووکەکانی ماملەی نەبەر من هەموو کات خۆ بە کوڕێ و خانەوادەیە زانیوە لەبەرەوەی من هەوادارێکی سەرسەختی ماملێم لەو ڕۆژەوەی کە ڕاست و چەپی خۆ بزانیوە حەزم بە مۆسیقا و بە هونەر کردووە هەموو کات ماملێ لای من ناوێکی پیرۆز و ئەستێرێکی درەوشاوی لە ئاسمانی هونەری کوردیە هەمیشە حسابی بلا گەورێکمان بۆ کردووی هەمیشە باخوای دەتوانم بڵم ئەگە سۆنی سەفۆم بڵم حەق کوڕی ماملەی ینی مزام لەم نەکردووە من چاو ماچەکەم کاکچیاجان کاک عەبدولی ماملێم لە ناو ستۆدیۆ لەگە کاک نەریمانی ماملێ کاک نەریمانیش ئەوانەش هەمووی تازە نازانی ماملێن زۆر ڕێز و حرمەتم بۆ هەمووان هەیە دەستیان ماز دەکەم زۆر مەمنونی هەموو لایەکم بە قوربانت بم ڕێز و حرمەتم بۆیان هەیە چاوی تۆ ماچەکەم و هیچ پامێکە دەیە بۆ هەوادارانی ماملێ بۆ ئێمە بۆ گەڕان میدیا سوپاس دەکەین قوربان بم کاکە زڵاجیان دەسەر سەرگەڕم قوربان بم خەزاڵەتمەوە بڕێک سەوتەکە بڕێک بە زەعیفی دەگاتە لام ئەوەیە کە بڕێک لەوانەیە قسەکردندا بڕێک جوان لە قسەکان تێ نەگەم خەزاڵەتم من داوای لە برنی لەکەم متمەگە هەست پامێکە تەبێ بۆ هەوادارانی ماملەی نەمر بۆ ڕادوی گەڕیان ئەمن هەرەوەندە دەتوانم بڵم دەستی تەک بە تەچی ئەو کەسانە ماز دەکەم کات لەسەر دەنگ و ڕەنگی مامۆستا ماملێ کاریان کردو تا ئێستا زۆر ماز دەکەم هەر ئەوەندە دەتوانم مەمنونیانەوە تا ڕۆژەی دەمرم ئێمەش ڕێز و سڵاوی ساوی گەڕان میدیاوە ئەم بەرنامەیە گەینین بە خانەوادەی ماملەی نەمر بە یەک بەیەکی خانەوادەکەتان بە قوربانم کاکە زڵاجیان زۆر مەمنونی جنابتم ڕاستی مەگە قەولی کابرا بتوانین دەڵێ دەڵێ مەگە بتان کوژین جوابی چاکەتەم دەینەوە چاوی تۆ ڕاستی بەڕاستی زەحمەتە بتوانیت ئەو چاکانەیە کە بەتابەتی جنابش کردوتە بەڕاستی زەحمەتە من خزمەتکاری قوتابخانەی ماملێم ئەم براگەورەی هەموو کات براگەورەی هەموو کات کاکە زڵاجیان زۆر مەمنونی جنابتم مەمنونی لوتفتم سپاس بۆ کاکە چیاجیان سپاسی بێپیانمان بۆ جەنابت و بۆ بەشی کۆنتڕۆڵکە پەیوەندیان بۆ گرتین زۆر سپاس دەکەین کاکە چیاجیان ئەچینە لای گۆرانیی کاکە نەریمان بە یەکەوە گوێبیستی و گۆرانیا بین
لك يا مداري أنا وادي هم ويقتنت وتاوي أي خذايات ومضي يتويرون يتاوي يتويرون يتاوي سببي يذل في حسني رؤياي مددي في من كوايا رجمي وتياساو خبر يا زيرا يا زماوي خبر يا زيرا يا زماوي طاب ضيانك يا قول زاري ووصايا يسرد ويباري بخضايا ويا بخير هذا مدى سرير دوتاوي هذا مدى سرير دوتاوي خيري ميان باقري نظر فيا بيشعر تايا وكاني من كوايا رجمي بوتايا سوا هاي بيادي وذوتاويا هاي بيادي وذوتاويا دەمە خۆش بێت دەم خۆش دەست خۆش کاگەرانجان بەڕاستی میلەتەکانی ماملەیە نازەمەگە گەشتێکی بەناوە بکەیت وەک وایە کە بتێ بچی بۆ وڵاتێک بۆ گەشت و گوزار نازانیت لە کام شارەوە وڵاتێکی زۆر خۆشی گەشتیاری ئایا بۆ شارێکەچی بۆ چ ناوچەیەکەچی هەر بۆ نمونە لە کوردستانە بتێ و لە یەک ڕۆژە هەموو سەیرانگاکان بگەڕی لە قەیتەرانەکەی گۆڵەیەوە کامووی بەستێتی هەتا ئەحماوە تاکو بگەیتە شەلالی گەلی عەلیبەر گۆرانەکان ئەمەنە زۆر و جوانن پێشەوەی بێنە بەرنامەکەەوە ئەوە گەشتێکمان کرد بەنایەنەکە کاک نەریمانەوە لەگەڵ ساڵە عەبدولی شەکەهات هەر دەمەتەقەیەکمان کرد بەڕاستی هەر شتێکیان نەگری لەوەی تر جوانترە نازانین لە چوە دەست پێ بکەی کاک عەبدول
خۆشەویستانم ئەم ئەمڕۆ یادی 23 ساڵەی ماملەی نەمرەکەینەوە بەڕاستی ماملێ و ئەستێرە درێژاوەیەک لای ئاسمانی هونەری کوردیە هەرگیز ون نابێت قوتابخانەکەی ئەوەنە گەورەیە ئەتوانم بڵێم چەنەهات سەدان شوێن کەوتوی هەیە سەدان دەنگی ماملێ هەیە ئێستا لە کوردستانەکە بەڕێچکەی ئاڕۆنەوە یا میلۆدیەکانی هەمیشە ئەوترێتەوە ینی میلۆدیەکانی ئەوەنە زۆرە ینی ماشەڵهی لێ بێ نازان بڵم دەچۆوە دەست پێ بکەیت و دەچۆوە میشادازا دەڵێ دەستان خۆش بێ کاک فەرەیدون عەلیەڵێ سڵاوتان لێ بێ دەستان خۆش بێ ڕۆحی ماملێ شاد بێ کاکە سامانی ماملێ خۆشەویست دەڵێ بەخوا ببوورە مەجالم نەبوو چاو ماجەکەم کاک سامانجیان ئەڵە خۆزگە لێوە بام خۆزگە کاک سامانیشە دەنگێکی خۆشی هەیە کاکە عەبدولقادر کاکە عەبدولقادر ئەڵە کاک جزا بە دووشە دەستخۆشی ناتوانین پاداشتی تۆ بدەینەوە خوای گەورە سەربەرز و سەرکەوتوو کاکاکۆ من بە قوربان بم چاو ماچەکەم وەڵی من خزمەتکاری هونەر و هونەری کوردیم و ئەم هونەرمەندە گەورانی کە بوون بە قوتابخانە کاکە مەجلیزگیرەی هونەرمەند لە کەلارەوە درود بۆ ڕۆحی پاچی ماملێ دەستان خۆش بێت کا کوردوالی لە سڵاو کاک زامیوانەکانت لە یادی هونەرمەندی گەلەکەمان محەممەدی ماملێ هەزاران ڕەحمەت دەنێرم بۆ گۆڕەکەی جەلاگۆڵی یادی ماملێ بەرز و پیرۆز بێ سوپاس کاکە جەلالی خۆشەویست ئەچینە لای میلۆدیەکی تر مەقامێک و بەستەیە کە بەدەنگی هونەرمەندی دەنگزوڵاڵ کاکە عەبدولی ماملێ هونەرمەندی دێرین ئەو کە عەبدولەی مەگە لە یادی ماملەیە بەس بۆم بگیرە جینە هێز نێبیگرێ بەزەوتە یادی ماملێ لە یادی ماملێ خۆیەتە بەردە یادی ماملێ خۆیەتە بەردەستمانە جینە وەکوتر ئەو هەموو تەکلیف و غرقي عقل بري برسيس يا نازن بشوان امر عقل بري بهايختيس يا نازن بشوني
كاريت فرخايت يا خدبويا كيما يا زهري اي كي زهري داري بويا كيما يا زهري اي كي زهري داري بويا كايا كايا ويا نبي بخدا يا ويا نبي بويا ما يشك ويا بك يا مدير نبي بويا ما يشك ويا دنيا خراب نبي كايا كايا ويا نبي بخدا يا ويا نبي كايا كايا ويا نبي بخدا يا ويا نبي ويا ما يشك ويا يا مدير ويا ما يشك هیچم نییە بیڵم ئەو هەموو دڵی کە بۆتانێ ئەو هەموو گوڵا ئەوە شایەتیەوەن کە لە کۆمنتەکانە ئەوە کاگەدرسی بێداران کە خۆی خەڵکی چوارچرای مهاباتە بەخواونی دڵ و گوڵ نردووە نازانم سیڤیر چووک ئەڵە بژیت مامە جەزای گۆڵ زۆ سپاس سیڤیر هەندرێن برایم دەستان خۆش بێت کاگەدریس دنیای دڵ و گوڵی بۆ ئێوە نردووە دەست و چاوتان خۆش بێت کوردو عالی زۆ سپاس کا کوردۆ گیان چاویەکێکتان ماچەکەم خۆشەویستانم جامنەوەم بیر نەچێ لە تاراوگەژ نەیاڵن یادی ماملێ هیچ کات لێ ناگەڕێن هاوڕێ خۆشەویستمان کاکردەڵانی ماملێ لە ئەڵمانیا لە شاری بۆن چاوی ماچەکەم چەندین ساڵەوەش بینیومە لەگەڵ ماڵی هونەری ماملێ لەگەڵ کاکەوریای ماملێ لەگەڵ ئەو خۆشەویستانی تاراوگەیە سڵاو ڕێزێنەرم بۆ هەموو خانەوەدەی ماملێ تاڵان هەندێک ساڵە بۆ یادمان کردو کاک عەبدولی لێ بووە کاک ئەسمایلی ماملێ و کاک جەمالی ماملێ برازەکانی ماملێ کاکچیای ماملەی لێ بووە هەر هەمویان زۆر خۆشحاڵم و لە شاری قەڵازی ئێستا ماڵێکێ بەناوی ماڵی ماملێ ماڵی هونەری ماملێ بەڕاستی من چاوی یەک بێکی ئەو گروپە ماجەکەم کا خالید و برادەرەکانی و ئەوانەی کە لە پشتیەوە شەوەن کاک محەممەد و کاک شێرکۆ شێخدووری کە پێشمەگەی دێرینە کە دەستیان بە ماڵی ماملێەوە کە بۆی هونەری ماملێر بە نەمری بێنێتەوە و لە بەر لە چەند ڕۆژێک هەموو ساڵێک خەڵاتێکە بەناوی خەڵاتی ماملێ کە ساڵانە بەخشرا بە هونەرمەندی ناوداری هەموو نەتەوەی کورد کاکاوی فەقێزادە لە مەراسیمێکە لە شاری مەهاباد من پیرۆزبایی لە کاکاوی فەقێزادەکەم پیرۆزبایی لە ڕێخەرانی و ویستیڤاڵاکەم کە هەموو ساڵێک و خەڵاتە بەخشن ئەوەندەی من ئاگادار بم ساڵێکیان بۆ مەسەد ناسر ڕێزازی بەخشرا و بەداخەوە نیستەرکەوتنی ماملێ کە بوو بەو ئەستێرە ناودارە ئەتوانە بڵێم ڕۆڵی ئامینەخانیشی تیا بووە ئامینەخان دایمە دیوەخانی کراوەوە هونەرمەند و هونەرمەندان درود بۆ ڕۆحی پاکی دای ئامینە و سڵاو ڕێزێنێرم بۆ هەموو خانەوادەی ماملێ لە کاگوریا و کاکچیا و کاکچالاک و هەموو خۆشەویستان و کوڕەکانی کاکە نەریمان گۆرانی من زۆر ئامادەکرد بوو منەڵە مەگەر یەک ساڵ دانیشینە ئێستا تۆ بە گەشتیاری بچی بۆ ئێران چەند شارەتوانی بگەڕی یان ئەگە منە بۆ نەکبەتی بەرنامەکە سعات و 2 ساعت بێت ئێڵینەوەش بەسەر چاوم ئێستا کاکە نەریمان ئەرەوەڵاوە هیچێکە لە میلودەکان کە بگەڵێن
بەسەر چاو تیره بایم و سر چیلی گنه یکم فربم تیره بایم و سر چیلی گنه یکم فربم کافری اگر مگنه نوگر مسیربم کافری اگر مگنه نوگر مسیربم بكيم ذوايا جانا بابونا أبون بكيم ذوايا جانا بابونا أبون بيتانا يا كردون جانا رابا سيقايدون بيتانا يا كردون جانا دوزاش سيقايدون وكوفاير وانا يا جانا ودوايا ذاك يا ويم وكوفاير وانا يا جانا ودوايا ذاك يا ويم من شيتي يا كزنيم جانا هرشيتي يا ويم من شيتي يا كزنيم جانا هرشيتي يا ويم بك يا مزوجنا بابونا أبون بك يا مزوجنا بابونا أبون بيتشارع كردون جانا گذشته گردون بيتشارع كردون جانا گذشته گردون عقريتي والشمي خاصة يا سركاري عريتي والشمي خاصة السركاري بوعد الظلمة كالسماء هري بدا يا زار مغينا عكور يا درون وبتسا جوش قريت
کورای درون بتاو جوش گرید برمیسکی چاوم کسم عریض و خاموشی کرینا وزریا جوابی کیم دواجانا دەمتان خۆش بێ بەڕاستی ناڵم هەر جارێک تێ لێمەوە هەموو میلۆدیەکان ئەوەنە جوانن ئەچیتە سەر هەر مەقامێت چتە بەیە دەچیتە سێگا ئەچیتە قەتار کورە ئەچیتە خۆشیدی چوارگا وەڵی نازانم حتا ئەوەرە گەشت بکەی بەنا گۆرانەکەی ماملیە تەواو نەبێ کۆمنتەکان زۆرە بە قوربانی هەر هەمووتان بم دوای جوابی هەمووتانێمەوە بەس دیارە هەر هەمووەوەی گیان و قوربانی ئەو سەوتا کورە بە قوربانی چاوم کاکە ڕەند سۆفی گیان من لە خزمەتان نابم دەستی مامە ئالانجیانیش خۆش بێ گۆرانی ماملێ هەندێکی زۆر زەوریان نەبی ئاوتی زۆر تیاکرێت لەبەری هەر گۆرانی ماملێ خۆی هەندێکیان هەر باوەڕتان نەبێ ئاوتە نازەمە و پیاوە ئەو نە هونەرمەندێکی مەزنە گۆرانیەکانی زۆر تێڵ چێشی سێری تایە یعنی بۆ نمونە نازم گۆرانی چییە لێم گارێ وەی لێ ئەم گارێ ئەوە ئەگەر یعنی هەر فریای نەنازم چۆن توانی باوکی سیڤەرجانی هاوکاری هەمیشەیی گەڕامیدیا و پێشتریش لێرە یەکێ بە لە کارمەندە خۆبەخشەکانی گەڕامیدیا سڵاو بۆ تۆ باوکی سیڤەری خۆشەویست و براگەورەی ئێمە چاو ماچەکەم سڵاو و ڕێزمان بۆ تۆی بەرەز و بە خانەوادەکە و بۆ سیڤەرجانی خۆشەویست زۆر سپاسەوان سڵاو و ڕێزیانی ئەسڵامانێ بۆ هەموو هاوکاران بۆ هەموو بەرادەران لە ئەزیقەزەکەتان کاجزا سڵاو لە ڕحی ماملێ و هەموو هونەرمەندانی کۆچکردو و تەمەدرێژی بۆ ئەمانەی کەماوێن دەستخۆشیتان یەکەم بەیانی ساڵیادی شەهیدبوونی شەهیدی سەرکردە و شەهیدی هەمیشە زیندوو مامەڕیشەیە داواکارم هەنێ گۆرانی نیشتیمانی دابەزێن و یادێکی بکەنەوە سبەینێ بە دڵنیایی ئێمە هەر یادێکی تایبەتی بۆکەینەوە قوربانە بەم هەرچەنە رادیۆکەی ئێمە رادیۆیەکی خۆزایی هوەری و کولتوریە بەڵام مامەڕیشە مڵکی هەموو نەتەوەکەمانە دڵنیا بە هەر بۆ یادەسەوە پاسیێشی ئەس پێشکەس بەێەوە بە هەمووی جۆ فەرموو سیمام بۆیەوە ماتە و پڕمەینات فرسەر لێ شێواوە و کوردستان دەردات بیرم لە خاچی سوتا و کردەوە دیسان بۆ خەبات خۆم کۆ کردەوە دنیام بە شەقەی بڕنەوی شانم لە شیرین خەوە خەبەر کردەوە پێزمەرگەی ئازا لە مەیدانی جەنگ بەرگەی نەسەگرێ نەشێر نەفەڵەن دوژمنی ئێمە ئیتر بکاتن سنجی ئەسمێنی بە گولەی فان دەستخۆشی بۆ ئێوە و هیوای سەرکەوتنتان بۆ دەستخۆشی بۆ جەنابەت و درود بۆ ڕۆحی مامەڕیشەی نەمر هەڵۆ بەرزەفڕەکەی گەرمیان سواز بۆ توی بەڕێز ئەچینە لای مەقامی کانێسکان بە دەنگی زڵاڵی کاکە بەسەر چاو دەری دوورێکەوە لە خۆشە كتوتوراي لشاوم وقي خميمن كتوتوراي لشاوم وقي خميمن لبس كدراي اشترى مانقاي شميمن لبس كدراي اشترى مانقاي شميمن
مجلوعا بليلى خود من أزايم ولا مجلوعا بليلى خود من أزايم كنا بانجي بثر درك يا ربي كنا بانجي بثر درك يا ربي بزيهاتي وتجلى يا دخريم بزيهاتي وتجلى يا دخريم بكيفي خيات فتجهابي يا جاسم بكيفي خيات فتجهابي يا جاسم أوافى دنيا بداري افتخارا أوافى دنيا بداري افتخارا كبو ما قايا ورماني ملتي خويم بقربانم كم نڵم ماملێ بزانە ئەو گۆرانی بۆ قازی محەممەوتوە بزەی هاتێوتی جەلادی خوێڕی بە دەستی خۆت پەتت هاوێژە ئەستۆم ئەوە پەت نییە میداڵی ئیفتیخارە کە بوومە قارەمانی میلەتی خۆم ماملێ لە شوێنی ترا کاڵە زەمانە گوڵێکی دامێلی بساندم هەر بۆ قازی محەممەد دەڵێ ماملێ لە ناو دڵی داژیکەرە پیاەک شۆڕ ژێر بووە پیاەک بووە هەموو کات هەڵوێز بووە هەموو کات لە بەرەی میلەتە بووە یەک ڕۆژ بەرەی میلەتی بەجێنێشتووە ئەنی ئافرم لەسەر کوردایەتی لەسەر کوردایەتی خۆشەویستی ئەوەیە زیاتر بەس خۆزگە کەسێکتان دوایی ئەوە کەف و دڵێکی کەف و کوڵی دڵێکی من کە دایما منێک کە دەنگم خۆشیە بۆ مام لێ بەڵام هەمیشەکە لەبەر خۆمە گۆرانی ئەڵم لای لایەکەڵم دوایش ئەگەی شێکتا توانی و لای لایم دوو کەپ لە بڵێ مەمنوتانە بم باشتر ئێستا چینای گۆرانێکی تری کاکە نەریمان وەکو باسم کرد باوەڕتان نەبێ من چێژ لەم دەنگانە بینم ئەوە شەڵین ئەوانە شەڵین هەمووی مادەم کاتە بێ ئەتا ئێوە لەگەڵمانە بن ئەوە کەمە بوو ئەوە چی بووە ئەو دەردی ئێن ئاخ نەخۆشدا هەیەڕادا خوش دایر داریم دردکم بدوایم علاج دایر دیم نکایا بحکیم دنیایم خمکو کای کس کوتویم کتم عذابی لیلایم پایا رایم آوری لین دام آوری لین دام ویا لنا خوش خانه سامیا بیاد چرد فام ویا لنا خوش خانه ملکیه بیاد چرد فام ویا بقاري بايا جيتا ويا وقت سنبود بيتا ويا
سنگل بافریقان دیلیا بشنی واداشنیتا ویا سنگل بافریقان دیلیا بشنی واداشنیتا ویا پارم ویا آوری لنظام ویا لنا خوش خانه صبغیا بیا دکتر دسلام ویا لنا خوش خانه ملکیا بیا دکتر دسلام ویا سياري روزية هل عندي زارو بيار بسر قردي بالاد بيام روجنا روجي صد زيار بسر قردي بالاد بيام روجنا روجي صد زيار چندیل پارم ویا آوری لنظام ویا لنا خوش خانه ملکیا بیا دکتر دسلام ویا زورنا خوش بویم کزالیان نکرایا بی ولام ویا دەم خۆشکا کە نەریمانجان دەم خۆش بێ شەکە نەریوان دیارە بەهۆی کەشوهۆک و باسمان کرد ئەم بەرنامەیە جینا گروپێکی مۆسیقای زیاتریشمان پێبەشدار ئەکرد لەبەرەوەی ماملێ زۆر لەوە گەورەترەوە لێتە ناشەرمۆ چەندی هونەرمەند ئامادە بوو بەشدا بێن لەم بەرنامەیە بەڵام بەڕاستی حتا ئەسەر ڕێگەبانەکانەکو پێویستنی خۆتانەزان بەوەی بەفرەوە ئەم ساڵێکی پڕخێر و بەرەکەت بوو سوپاس بەخوا کە ڕێگاکان بۆ شوێ بوو. کاکە ڕەند جارێکترەڵە کاک محەممەد علی خدر ڕوونکردنەوەی نووسی وڵێ ئەو ئەوەنراوەی بزەی هاتی وتی جەلادی خوێڕیاڵێ وەرە مەزنون بە لەیلای خۆت مەنازاڵە ماملێ بۆ لەیلا قاسمی وتووە ئەگەر بۆ ئەوشی وتبێت من سواسی ڕوونکردنەوەکە دەکەم حچە منوان بیستۆکە بۆ قازی محەممەدی وتبێ بەڵام هەر دیارە هەر جارێکی هونەرمەندێکی شۆڕژێر و بە هەڵوێست و نیشتیمان پەروەەر بووە درود بۆ ڕەحی پاچی نەمری ماملێ ئەچینە لای خاڵ عەبدوو جارێکتر من هەر بە خاڵ عەبدوولی ئەڵێم چکە خاڵی خۆمە ئەوە خۆزانە خزمێکی ئازیز و خۆشەویستمە و سەرەتاشمە هەر بە یەکەوە بۆ کاتی خۆی کە ئەوە توانم بڵێم ئێمە لە هەشتا و چوارەوە بە بەردەوامی بەیەکەوە لەگە خاڵ عەبدوولا ئیشەکە ئەرۆڵاوە سیئۆنە ساڵە بەیەکەوە یادی ماملەکەین ئێمە یادی ماملێمان لە پێش ڕاپەڕین شاکرد یادی ماملێمان بە زیینوی ئەکرد کە ماملێ هێشتا لە ژیانە بۆ ئێمە هەمیشە یادمان کرد خاڵ عەبدووجان چی گۆرانێکمان چ گۆرانێکمان ئامادە بوو کانەکە بەسەرچەوە عقوي لك يعني كوي مريشيش هيا تخوي أختي خجويت كويت وني
أكجي بعايم هايات ونسرك كذا لشايا وهايان كويا رب أكبر زكاياتي ما يشيانيها ويرني يشتم لا تويدا سيني ريب جمدي ماري باريكي ريها والنمير كزني جرايا ويا ريب جمدي بخويا مدانيشتي الخويا شمدايا ويا الريب يا جيشتيم دەم خۆش بەڕاستی ڕێک گەڕامەوە بە ساڵی هەشتاکان لە هەشتاکانە لە بەرهەمی ساڵی 1970 تیپی مۆسیقای هاژەیە ئەم گۆرانیەمان لە ماڵی خاڵ عەبدول لە ماڵی خۆیان تۆمار کردووە یادگاری خۆشمانە بوو باوەڕتانە بێ مریشکێکی بۆ حازر کردبووین بە تامی 4 قەلی ئێستا هەبێت بەمای کەمەوە جێڕە بۆ خەڵک من بەرخە خۆم ئەمودی بەرخ چیە کوریشی ولی بەرخە خۆمانە وڵا ڕۆژی بۆم دانانەمانەوە چی بەیانی هاتۆتی کە هەبێت ماوتی توای کەشکشتێکی وایوان بۆ کەرەوە بەرخی ناوچکی حیوان بگتت و نایخۆن دەمە خۆش بێ بەڕاستی ڕۆژانی ئێمە جای تو دووپاتێکەمە پێش ڕاپەڕێژ ئێمە هەموو کادیادی ماملێمان کردووە هەموو هەمیشەوە هەردەم هەرو کاتەش کاکە حەسەنی لەیلیمان لەگەڵا بوو حەسەنی ماملێمان پێوە کاکە عەبدول بوو کاکە عەبدولی تری ماملێ معەدەل ئێمە وە کاک خدری ماملێ بەڕەحمەت بێ کە خەڵکی مەنتیقەی قەڵازێ بوو ئێستا لە ژیانە نەماوە هەمیشە ئێمە ماملێ قوتابخانەیەک بۆ ئیشەکانی ئێمە نزیکە بینەوە لە کۆتایی بەرنامە کەمان ئەوەی بارانەکە خودداداکەی بەسەر بەسەر ئەومان گۆڕی بۆ کامێن خودداداکەی بەسەر چاو ئەوە شەڵێن و دواتریش ئەگەر ئەتوان هەردوو شتان بێکەوە بێن خۆشەویستانم هیوادارم ئەمڕۆ لەگەڵ ستافی مادوونەناس و خۆبەخشی ڕادیۆی گەڕیان کاکە داوان کاکە ڕێباز کاکە ئالان کاک میشاد و کاگالان کاک گۆران هەورامی کاک بوران هەورامی خۆشەویست هەمومان بەیەکەوە توانی بێتمان ئاسوودەیەک بین بە دڵ و دەرونی هەوادارانی ماملێ و هەروەها چاپکە گوڵە پێشکەشی خانەوادەی ماملێ بکەین و هەروەها توانی بێتمان دڵی ئەو کەسانە خۆشبین کە شوێنکەوتی قوتابخانەکەی ماملێن سڵاو ڕێزێنەرم بۆ هەموو ئەوانی کە نازانێن ماملەیە کاگەدەڵانی ماملێ کاگورای ماملێ کاکچای ماملێ کاک عەبدوڵڵاهی ماملێ کاک عەزیزی ماملێ و هەموو خۆشەویستانە ئەمە کاک عەبدول و کاک عەبدولەکەی تر و کاک عەبدولەکەی تریش هەمویان ماملەکان ماشەڵڵا ئەڵەوەی قەڵازێش کاکبران بە قەدەیەک دەنگی تەزبیح حەبن ماشەڵڵایان لێبێ ئەم ێوارەیە لەگەڵ ئەم دیاری کۆتایی بەرنامە
بەڕاستی وکو باسم کەگەر یەک ساڵدا نشین ناتوانین گەشتێ بکەین منە گۆرانە جوانەکانی ماملەیە من ماڵاویتان یەکەم هیوادارم توانی بێتم لەگەڵ ئەو خۆشەویستانە کە عەزیێتممان چاوی هەمویان ماچەکەم ئەم ڕۆژە ساردەمان بۆ گەرم کردن بە میلۆدی خۆش و ئاوازەکان خواتان لەگەڵ دیارەکەی ئەم دوو خۆشەویستە. خدا ذاكي بارانك بارانك شويك ذي سوايا البيبة شايا إذا لا خيالي بلكو يا رب ريلا خاو بلكو يا رب ريلا خاو ديم ديم والله يا ولدي مرفاني أقا يا عالم يا تمداني وصال وذني يا رونا يا هيرونا يا بوذو يا سودا يا زميرانا يا تصيب الله يا يمك يا هيمك يا بانا يا ماتي روتانا يا بانا يا ماتي روتانا دم دم والله يا وردي مراني هذا يا عالم يا دمداني أقول شامني رأي شوين عقدي تدري وقي ما شاي شكرين شاي شكرين عغمزك ذي زبير عغمزك ذي رمي زبير تري كبير سازني تري كبير سازني خدا ذاك بارانك بارانك شوك ذي شوايا البيبة شايا بذا لا خيالي للميا زالي للميا بلكو يا رب ريلا
دم والله